وهرچند لعب ملعبهم اجي وبس فنابي تاجر كوام صناهي جيب بين بس تشتي هري باش ما اداره اراده هبا همشير حتى دقيقه اخيره هجمه بين حتى دقيقه اخيره ما عمل هبا هم گل تومار کن و سپاس به خودی راستی همشيان گل تومار کن بس وقت مجمل یاری هم مسيطر بنا بس ما خطوره حتى راده که هندي ما ظن بخطوره بر هندي يعني نفسيا لعب فيا بس گل تومار کن في تيمي براستينن چونکه مرحله دو تعويض نينا من المستوى ناگرين بس همشين سي خالب دست خوب ببینین ان شاء الله دست بك خيره بتن همشين بردوام بدینوا انجام باش. ئێمە لە ئەوەڵەوە تا دقیقەی ئەخیریش توانیمان دیفاعی منطقی گۆڵی خۆمان بکەین. لەگەڵ ئەوانە توانیمان یاریشی زۆر باش بکەین. ئەوان توانیان فرسەت لە دقیقەی ئەخیرا فرسەت بێنن گۆڵی خۆیان بکەن. یارەکە مامناوە دوو هەردوو لامان بەهێز بووین، هەردوو لامانەمان توانی لە ئافتایمی یەکەمامە دوو گۆڵ سێ گۆڵمان بۆ هەڵکە و فرسەمان زایع کرد و بە هەمان شێوە ئەوانیش فرسەیان زایع کرد. بەس ئەوان موفق بوون توانیان لە دقیقەی 90دا گۆڵی فۆزی خۆیان بکەن. یعنی ئەتوانم بڵم تا دقیقەی ئەخیریش توانیمان دیفاعی خۆیان بکەن، بەس دەسەڵات نییە، قسمەت ئەوەیە کە ئەوان سێ خاڵەکە بێن و پیرۆزیان بێت.